کۆمەڵی دادگەری کوردستان کە پەیامی پێغەمبەران و ئایینی ئیسلامی کردۆتە بەرنامەی کاری، هێندەی لە توانایدا بووە بە بەرنامە و پرۆژەکانی خزمەتی هاوڵاتیانی کردووە، هەمیشە دژی زوڵم و ستەم و نادادی وەستاوەتەوە و لە بەرەی چەوساوان بووە. لەم هەڵبژاردنەش کۆمەڵ چاوی لە خەڵکی کوردستانە دەنگ بە کاندیدا سەرڕاستەکانی بدەن. بۆ ئەوەی ئەمە دەنگن بە فیڕۆنەچی سبەینێ بەرامبەر بە خوای گەورە کە ئەمە ئەمرین و لێپێچینەوە و لێکۆڵینەوەن دەگەڵ ئەکرێ دەبی دەنگێ بە کەسەکی بدەین بە بەرنامەی خوا ڕازی بی دەگە بەرنامەی خوا دابی ڕاستکە هەم بۆ خوای و هەم بۆ کۆمەڵگا و هەم بۆ خەڵکی وڵاتی خۆن کە کوردستانە بەرەو پێش بچی و باش ببی و چاک بی بۆ ئەوەی ئەمە بە دەنگ بە کۆمەڵی دادگەری ئەدەین سبەینێ قەرداری ئەو خوای نەبین و قەرداری ئەو پاڵێوراوە بەڕێزە نەبین کە سبەینێ پەنا بەخوا دەگە ئیز بەچی دیکەدا بی یالاڕێبی ئێمە دەنگ بە کەسی ڕاست و پاک و چاک و بوێر ئەدەین. لیستەکی خواییە لیستەکی ئیسلامیە حەق و ناحەق رێکاتەوە پشتگیری پشتگیری مەزلومیەکە دژی زالم ڕا ئەوەستی لە پێناوی خوای ئیشەکە لە پێناوی خوای خەرجی فەقیر ئیشەکە پێویستە دەنگی پێ بدەین هاوکاری بین پشتگیری بین لۆ ئەوەی لۆ ئەوەی ئەو زیاتر پشتگیری فەقیر و فەقاری بین. دەنگدەرانی کۆمەڵی دادگەری لە ئیدارەی سۆران بە ئومێدەوە دەڕواننە لیستی 285 و دەڵێن، بە دەنگەکانمان گۆڕانکاری دروست دەکەین، هاوکات ئەرکی هاوڵاتیانی کوردستانە بە دەنگەکانیان دەستەڵاتی ئێستا سزا بدەن کە 34 ساڵە خێر و بێری وڵات تەخشان و پەخشان دەکەن و دەیان چەرمەسەریان بەسەر خەڵک و خاکی کوردستاندا هێناوە. لەبەر ئەوەی ئەمە چەند ساڵە، مەسەلەن ساڵانێکی زۆرە چاوەڕێینە کەوا گۆڕانکاریەک دروست بکرێتن، بەڵام کە دەبینین گۆڕانکاری بەوانە ناکرێت کەواتە گۆڕانکاری بە کەسە کەسانێک دەکرێت کەوا دەستیان پاک بیتن دەرونیان پاک بیتن هەستیان پاک بیتن لەگە خۆ لەگە خوای خوان ڕاست بکەن بۆیە زۆر زەرورەکەەوە دەنگ بە لستی کۆمەلی دادگەری بدرێتن. کۆمەلی دادگەری بەڕاستی تاکە هێزە یعنی لە کوردستان کە دەنگی پێ بدرێ و سەرکەوتن بەدەست بینی بەڕاستی برێن بە خەلک هەموو ئیسراعەتەکە خەلکانێکی وەنا لە خوای بەزیادی جێی سیقە و متمانەی هەموو خەلکەکی نا جێ ئەوەیە پشتیان پێ ببەسترێ جێ ئەوەیە یعنی هیچ قەت پشت لە خەلکی خۆی ناکا. ساڵانێکە جووت حیزبی دەسەڵات هەرێمی کوردستان و خەڵکەکەیان دووچاری دەیان شکست و چەرمەسەری کردووە. هەر ئەو دوو حیزبەش بوون نیوەی خاکی کوردستانیان لە قوماری ڕیفراندۆمدا دۆڕاند و ئێستاش بە دەستکەوت بە خەڵکی دەفرۆشنەوە. بۆیە کاتی ئەوەیە خەڵکی هەرێمی کوردستان دەنگی خۆیان دژ بە سیاسەتی شکستخواردوو و کورتبینانەی حزبەکانی دەسەڵات هەڵبڕن و جارێکی دیکە هیچ متمانەیەکیان پێنەدەن تا نوێنەرایەتیان بکەن لە بەغداد. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.